لە کاتێکدا عێراق لەژێر گوشارێکی تووندی ئابووریدایە، بەرەبەیانی ڕۆژی دووشەممە عەلی زەیدی سەرۆکوەزیرانی عێراق بە سەرۆکایەتی شاندێکی باڵا بەرەو واشنتۆن بەڕێکەوت. خەڵکی خوازیاری ئەوەیە ئەم سەردانە دەرگایەک بەڕووی عێراقدا بکاتەوە و هەنگاوێک بێت بۆ سەروەری لە بڕیارە سیاسی و ئابوورییەکانیدا. داوایان لێ دەکەین کە ئێراق سەر بە هیچ لایەنێک نەبێت، وڵاتانی دراوسێ و ئەملا و ئەولامان دەست تێوەردان نەکەن. ئێمە لە ساڵی 2003 و 2004 ەوە تا ئێستاکە دواکەوتووی وڵاتان بووین. نابێ برا. ئێمە بە دەست خۆمان بەرگری لە خۆمان دەکەین. بەشێک لە چاودێرانیش پێیان وایە هەموو سەرۆکوەزیرانەکانی پێشوو سەردانی ئەمریکایان کردووە، بەڵام ئەنجامەکەی پێچەوانەی چاوەڕوانییەکان دەرچووە. لە وەڵامدا بەرپرسانی حکومەتەکەی زەیدی جیاوازی ئەم سەردانە لەگەڵ سەردانەکانی ڕابردوو دەخەنە ڕوو. ما یوئشر علی هذه الزیارە بانها تختلف. ئەوەی ئەم سەردانە لە سەردانی حکومەتەکانی پێشووی عێراق جیادەکاتەوە ئەوەیە کە ئەجێندا سەرەکیەکەی ئەجێندایەکی ئابووریە. پشت بە خوا ئەوە دەبێتە بنەما بۆ واژۆی ڕێککەوتنی ستراتیژی هاوبەش لە گەشەپێدان و وەبەرهێنان لە بواری وزە. التنمیە والاستثمار والطاقە. سەردانەکە شەش ڕۆژ دەخایەنێ، بڕیارە چەندین ڕێککەوتن و لێکتێگەیشتن لەنێوان ئەمریکا و عێراق واژۆ بکرێت. ئەو مەلەفانەی زەیدی لەگەڵ خۆیدا بەرەو ئەمریکا دەیبات قورسترین ئەو مەلەفانەن کە لە ماوەی 23 ساڵی ڕابردوودا سەرۆک وەزیرە یەک لە دوایەکانی عێراق پێیان چارەسەر نەکراوە. هەر بۆیە دوێنێ لەگەڵ لایەنە سیاسییەکان کۆبوویەوە و ئەجێندای سەردانەکەی خستنە پێش و داوای پاڵپشتی لە هەموویان کرد. والتزم بتطبیق التشریعات بامانە. بەشێک لە پەرلەمانتارانی دەرەوەی کوتلە سیاسیەکانی هاوپەیمانێتی بەڕێوەبردنی دەوڵەت نیگەرانن، دەڵێن دەبوو زەیدی ئەجێندای سەردانەکەی بهێنایە نێو پەرلەمان، لەوێ تاووتوێ بکرایە، نەک لەگەڵ بەرپرسانی باڵای حزبە سیاسیەکان. طلبنا من سید رئیس الوزراء. داوامان لە سەرۆکوەزیران کرد کە کارنامەی سەردانەکەی بۆ ئەنجوومەنی نوێنەران و ڕای گشتی ڕوون بکاتەوە. شێوازی سوپرایزمان ناوێت. نابێت سەرۆکوەزیران بچێ بۆ ئەمریکا و ڕێککەوتن واژۆ بکا، عێراق پێوە پابەند بێت، دواتر بێتە پەرلەمان. ئێمە دەمانویست پێشتر وردەکارەکەی بزانین. نطلع علی التفاصیل. گرنگترین ئەو مەلەفانەی کە گفتوگۆیان لەسەر دەکرێت بریتییە لە چەکدانانی گرووپە هاوپەیمانەکانی ئێران، پرسی ئابووری و درێژەدان بە چاکسازی و ڕووبەڕووبوونەوەی گەندەڵی، لەگەڵ ئامادەکاری بۆ کۆتاییهاتنی ئەرکی هاوپەیمانیی نێودەوڵەتی دژ بە داعش لە عێراق. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، بەغداد.